ئای تەمام نییە باوژینەی بەشم غەم و کەسەرە ژیان مردنی تێدابی شێتەیدا بەختاوەرە خۆزگەم بەوەی هەر نەبووە و لەو ژیانەی بێخابەرە شێوەک من لەو دنیای بێیار و قەلەندەرە خدایە شکری تۆمە بۆ وایە و قەدەرە قەسەم بێ بەو خدای پاشای گشت بوونەوەرە بۆ هیچ کەس وەفای نییە دنیاداری بێبەرە هەر کەسێ لەم دنیای بێسایە و بێسێبەرە ئیشاڵڵە لە دنیای ئاسوودە و بەختاوەرە دەسێتا و باشتەی پڕ لە حۆری و گەوهەرە خۆشیەکەی نەبراوەیە ژیان تێیدا تا سەرە بەختیار کاموسەشی ڕێزی تۆم لەسەر سەرە بۆ هیدایەت جەلیە ئەو دانیشتێ لەو بەرە دەشتی مەلا جەمیل کوڕی ڕۆژی سەنگەرە ئاگای لە پێشڕەوی بێ زدیە و پێغەمبەرە پێشڕە و پونجینەی بۆ بەندەی تەعزی سەرە شاد بێ ئارەزڕانیەی بەو عەزرەتی عەیدەرە ئەو ئاراسم خۆش دەوەیە بەو پیر و پێغەمبەرە بەو پیر و پێغەمبەرە ئای بۆ هیچ کەس وەفای نییە نەفرەت لە دنیای فانی شێوەکو من بەدبەختە سارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دنیا نەدی بێزگە لە ماڵ وێرانی ئیمشەو بەغەمباریەوە گریاوم تا بەیانی هەر بیرم دەکردەوە زۆر زۆر بەنیگەرانی هارم کرد خودایە تۆ پاشای گشت جیهانی لەو ژیانم نەجاتدا بە سوچی و بە ئاسانی ئاتم ژیانێک و بژیم بە کامەرانی کەچیاوی شم نەدی نەژیان بە شادومانی بە نەفرەت بی زەمانە زاڵم و بێویژدانی هەموو دنیای تۆمی بای درێژی و بەپانی ڕۆژێک دادەجێی دێڵی دەبێ زۆر بەش بیزانی لەگەڵ دنیای بێوەفا مەیکە بەربەرەکانی دڵی کەس مەڕەنجێنە هەرچەندێکی دەتوانی من نازە بە گەنجەتی و ماڵ و سەروەت و جوانی پاش ئەوەی لە دەستت چوو سوودی چیە پەشیمانی ماڵ و سەروەت هیچ نییە خۆت بۆی مەکە قوربانی پشت بە خودای ببەستە لە توولی زیندەگانی گەورەی هەر بۆ خوایە ڕوڕەشی بۆ شەیتانی بۆ بەختیار کاموسەشی دانیشتم شان بەشانی خوا بڕی لێ نەستێنی دەیڵێم بۆ کەیوانی بۆ کەیوانی بەختیاریە بۆم شاد من بەریتانی شادی ڕەوەندە لاشی هەروە دەبێ گۆرانی سیای جەلیل خۆشناوی یادی دەکەم بە زوانی سەرمەندی ئازی قانیع لە دوورە وڵاتانی بۆ هێدی عەلاقیە خۆم دەکەم بە قوربانی ڕێبینکانی پانکەی دوایە نەڵی نەیزانی ئەو خاچیە لیارەیە بەستامە تێمەڕوانی دۆستی کاکە بەختیاریە بژین بە شادومانی قەت بەردی سارد و گەرمیان نێتە بەرپێیانی نێتە بەرپێیانی هاوار دەکەم خودایە پاشای کەون و کاینات بەدڵ عەز دەکەم بمرم لەو ژینەی بمدال نەجات ئەوەی من چاوەڕێ بووم هەر نات و هەر نات دەزانم بەختم نییە ڕۆژێک دەڕۆم بە قەبات زۆر وێزارم لەو ژینەی کەس نییە لێم تێ بگات خۆشی لێرە نەمایە یەک دەقیقە و یەک ساعت دۆستایەتی ئێستاکە هەمووی بوویتە مەسلات خەڵکی تایشیان پێدبی دەبن بە پشت و فەنات دەبن بە خزم و کەست دەبن بە بەعب و برات بەخوایشیان پێت نەبی هیچ کەس ناکە مەرحەبات زیڕاستی بێن لمایە هەمووی بوویتە کلاوات هێندەم خراپە دیوە بە کەس ناکەم خەنات ئەو خەڵکە چیان دەوێ لایە منی بێعدە سەڵات خوایەکەی نەجات دەبم لە خەم و دەرد و ئافات ئەمن لێ یاتیمەوە
ئەوەی خەڵکی بۆی دەڕات خۆزگە دەخوازم بەوەی دەخەوی بەی سرات ژیان بەخۆشی خۆشە بە کەیف و بە تەبیعات تاکە ژوورێکم بەسە بۆچی مەبێت لای فلات بەختیار کاموسەشی لە یادی ناکەم میسکات سەرمەندی حازی قانع دەیڵێ ئامازین زیبات بۆ هیدایەت زەلیە دەیڵێم بە نەشەی قەپات دەشتی مەلا زەلیل خوایە بگابات هێشڕە و پونجینەی قەت نەدبینم کزومات بەسلامەتی ئاراسی بێدرۆ و بێ مەسلات بۆ کەیوانی بەختیاریا ئەو سڵاوی پێ بگات تا خاچی بەریتانیای قەت نەیبینم کزومات قەت نەیبینم کزومات های هاوردات بەماڵم سەختە دەردی بێنازی ساقی وەرە بۆم تێکە بە یادی چاوی بازی قەت ناگەی بەو خۆشیەی ئاواتی پێ دەخوازی زۆر کەس هەن لێم دەپرسن بۆچیەن لە ناڕازی ئەس دەکەم سەر نێمەوە بمرم بەسەر فرازی ئەس ناکەم خۆم ببینم بازەلیلی و لاوازی تا مازیاخی ما بێ دانەدا لە ڕێبازی یەشێ لە ژیان یاخی بێ هەر ناگا بم برازی باوەڕ ناکەم کەس لێرە بگاتە ڕاز و نیازی خۆش بە حاڵی ئەو کەسەی دەمری و دەبێ دەرمازی هەتا یێرەمان هێنا بە غەمباری و ناسازی دنیا مەرگ و مردنە دەمرین بەبێ زیازی سەربەرزی ژیان کردن دەفتە مای شانازی بەختیار کاموسەشی بژی بەسەر فرازی شادی عازی قانعی نەیبینم بە بێنازی بۆ حازی قانعی لە مسلی هەڵەو بازی ئەو سەرمەندم بۆ شاد بێ نایڵم بە وازی وازی بۆ هێدی عەلاقیا لە ناو هەمیان جیاوازی ڕێبینکانی پانکەی هەرچی دڵت دەخوازی بۆ ڕەوەندە لاشی بژی بە کەیفسازی لە خۆشی ئەو چیایە هێ من بیدەیەگازی چیای زەلیل خۆشناوی لە مسلی هەڵەو بازی بەعلێم نەبی ناڕازی بەچی بیاوی شێت دەکا باڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەرنی جوانە دڕوو یاقوت و مەرزان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان دەست هەڵناگرم لە باڵای بەهێندە سوێند و قورآن دەڵێم ناوێزانە دەبم وام لێ مەکە بێ پەیمان ئاوا تو ئارەزوومە تێردا بنیشین شان بەشان کەینێک قەولم پێ دەدەی چاوەڕەوانم چاوەڕەوان هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆن دەگەرێ بە چەندگان هێزار و مەتاکوکەی هەبوومەی نەتوگریان چاوەڕێی ئەو ڕۆژەیمە تۆ بێتە لام بەسەردان تێرد لا مێز دەگەرم ماز دەکەم سەری کۆڵەمان شادی کاک بەختیاری بە شادی کاموسەژیان دووبارە بۆ بەختیاری دانیشتینە شان بەشان ئاگای لە سەرمەندی وێ بەهێندە سوێند و قورآن ئەو سەرمەندم خۆش دەوێ بەهێندە سوێند و قورآن شادی عازی قانعی دەڵێ لێک دەدەم بەندان بۆ عازی قانعی مەشهورە لە کوردستان ئەو خاشی ئەم بەخێرێ بارەکەڵڵا کاک مەروان بۆ هیدایەت زەلیە خۆمی دەکەم بە قوربان دەشتی مەلا زەمیلی دەیڵم وەک عەلی خەندان
هاي كيدي ولا ظالم لم يجلس وروانم بوسيا وهم ليدكي سياسوس وتعانم قصدك هم لبيتوي هميشه لزندانم هزار خوزقم بوشوي يرهاتي بوزي جوانم تصطد لنا وتصطبو سرد حزب السرانم لا تقول تانيا يتوما من ببيتول ناتوانم يعني لبيبو يكتروي يعني لقور رصانم واصدا واشقدنا هينم ضمان وبلنا معلم استجوال من دوري حواليك النعزانم بوسي دور اللي قرتو زور الديني قرانم همو الشوي عددكم بساوي فرق ريانم صار مصدن لما يخانم دوايلتو دا برانم سن قصدكم للامبي تعبني شيشان بشانم بيت ملينا ظنينم خوشم دوي وقجانم وهذا كاب علي تومي عشان مير بسلطانم واختيار كاموسجي دانش يشان بشانم وابريلي نستيني هار ليادي حيوانم شادي عازي خاني او شهد استغفر مانم سرمندي حازي خاني خوشم دوي وقجانم بشادي سرمندي بايا برازاي دزانم وقروان دلاشي لشوينا دوستكانم سياي زليل خوشناوي ليك ددم بندكانم شادي هيدي علاكي وخوين هذا نشانم ريبت كاني فانكي زيادة إلى برايا كانم أو خاشي اللي ريا دوستي كاكا مروانم يا من ملنا الشيء ذا هر لو خانك الدروانم ما مزوانم تصوير كم براي كاميرا مانم يا تعور وجهي دمرم توم لبرناس يا توا سيلة الله الشيعتكم يا تونا حوي توا بغيري تويس كسي لا تنزينا بيتوا توب الله يا وروجبي ميوان مساك بيتوا حركة زاو بيت كوي زاو دقا الشيعتوا او زار قربي توا زاو بيت كوي توا خير دام يصدقرم ما عندم دعسي توا لظانم بيوفاي لا تونا وشيتوا عرسي وايك المنوتو ميوان ما مبريتوا اخير لخوي نبيني اتعصر دنيتوا بو هداية زلية ظلم بيدك ريتوا داشتي ملا زميلي لبير مناسيتوا صرمت عازي قانع ظلم بيدك ريتوا او هاي عفلة بوركم اقر صرمن بيتوا اصلامت الصرمني بابا بشاد بيتوا كري عازي قانع يوم لجيان بحصيتوا هاي يا زهر ما شاء الله زواني زوان ونرمو عليمي دبر سر كلهم متمرم تدرو شيعتن وكسيمي ضل دارم خوش ويستم بو دردي من عشيمي زواني وقتهم نديوا لنا وزار فليمي حواردكم خدايا تو رحمن ورحيمي عاشد الله ريناكم لفاش صاحبي فهيمي غابم دنير ودعوي لقل ملع كريمي بيعتو عكسبهم نبي دزم جرخا كليمي وباختيار كاموسشي او قراني تقديمي هموشتك تعزي باشا هر لدوستان خديمي شادك اكسر مندي تو برازام نبيسيمي عازي قانع نخطا زن لصرخوف عشيمي لبر عازي قانعي دايلم وكسد رعيمي دوباره بو كيواني ودايلم بتنظيمي اصنامتك كيواني تو برازام نبيسيمي او ساواند مازدكم پشتیواری دائمی